ڕێک لە ئەندامی یەکێتی نیشتیمانی کوردستان لە ئەنجومەنی پارێزگای کەرکووک سەردانی قەزاکەیان کرد. لە کۆبوونەوەیەکیشدا لەگەڵ ئەنجومەن و قایمقامیەتی قەزاکە ڕخنەیان لە چەند وەزارەتێکی حکومەتی عێراق گرت کە پرۆژەکانیان زۆر بەخراپی و باسستی بەڕێوە دەچێت. ژمارەیەك لە ئەندامانی ئەنجومەنی پارێزگای کەرکووک سەربای یەکێتی نیشتیمانی کوردستان سەردانی قەزایدا خۆیان کرد و بۆ ئەوەی لە نزیکەوە گوێبیستی داواکاری هاوڵاتیان بن و لە کەموکوڕی پرۆژەکان بکۆڵێنەوە. سەرەتا وەفدەکە سەردانی ئەنجومەنی قەزای داقوق و قایمەقامەتی قەزایان کرد و لە کۆبوونەوەیەکدا باس لە کەموکوڕیەکانی قەزاکە کرا. هاوکات رخنا لە وزارەتەکانی بەغدا گیرا بە تایبەتی هەردوو وزارەتی وەرزش و لاوان و پەروەردە کە پرۆژەکانیان زۆر بە خراپی و سستی جێبەجێ دەکرێت و دواتر وەفدی میوان چەند پرۆژەیەکی قەزاکەیان بەسەر کردەوە و لە چۆنێتی بەڕێوەچوونی کارەکانیان کۆڵینەوە. دیارە لەم شارەشدا دوو جۆرە پرۆژە هەیە، پرۆژەیەکی لەسەر بودجەی وزارەتەکان ئەکرێ و پرۆژەیەکش لەسەر تەنمی ئەقالیم ئەکرێ. ئەوانی لەسەر تەنمی ئەقالیم ئەکرن لەم شارەیە کاری باش کراوە، همتی ئەنجومەنی داقوقی پێوە دیارە و ئەوانەی لە وزارەوە کراوە تاکو ئێستا بەڕاستی هەمووی گەندەڵەکەی پێوە دیارە و ئیشەکان وەک خۆی نەکراوە. ئێمە چووینە سەر مرکز شەبابەکە و چووینە سەر مەلعەبی تاتان و چووینە ناو قاعەکە و ئەو ناوانەمان بینی بەڕاستی ئەوە دیارە کە دەستێکی تەخریبی پێوە دیارە، ئیشەکان نەکراوەک خۆی و هیوادارین داوا لە وزارەی ڕیازە و شەبابەکەین و داوا لە هەموو لایەنە بەرپرسەکانەکەین کە بە شێوەیەکی باش ئەو پرۆژەیە جێبەجێ بکەن. و ئەو گەندەڵیانەی کەوا کراوە لە سەنتەری گەنجانی داقوق، ئێمە داواکارین لە خودی بەڕێز وەزیری لاوانی بەغدا کە خۆی بێت سەردانێکی ئەم پرۆژانە بکات کە یەکێک لەو پرۆژانەی کە 580 ملیۆن دینارە بەڕاستی هەمووی پڕ گەندەڵیە. ئەم پرۆژەی کەوا ئێستا وەکو گۆڕەپانێکە بۆ گەنجانی داقوق کراوە لە 2008-2009 ئەم پرۆژەیە جێبەجێ کراوە، تاوەکو ئێستا خاوەنی پرۆژەکە واتە بەڵێندەر و واتە مقاولەکە و کۆمپانیاکە تاوەکو ئێستا سلام نەکراوە لەلایەن وزارەتی شەبابی داقوق و کەرکووکەوە لەبەرەوەی گەندەڵی تیا کراوە. جگە لەمە پرۆژەیەکی دیکە بەبری ملیارێک دینار هاتووە، هۆڵێکی گەورەیە، تاوەکو ئێستا ئەو هۆڵە هیچ شێوەیەک نەوەرگیراوە، نە ئیشی تیا کراوە. دانشتوانی قەزاکەش سوپاسی ئەندامانی یەکێتی نیشتیمانی کوردستان لە ئەنجومەنی پارێزگای کەرکووکیان کرد و هەروەها سوپاسی ئیداریی پارێزگای کەرکووکیان کرد بەرامبەر ئەو پرۆژە خزمەتگوزاریانە و داوایان لە ئەندامانی ئەنجومەن کرد هەوڵ بدەن بۆ زیاتر خزمەتکردنی قەزا و ناحیەکانی کەرکووک. ئەندامانی ئەنجومەنی پارێزگای کەرکووک ئەوانی کە بەسەرلیستی یەکێتی سەردانی شارەکەمانیان کرد، ئەوەی ڕاستە ئێمە لە شاری داقوق ئیشمان بۆ کراوە، ئیشی باشمان بۆ کراوە، بەڵام هەنێک کەموکوڕیەیە هیوادارین لەم ڕووبەدا سەردانەکانیان چەکتر بکەنەوە بۆی بتوانین بە هەموو لایەکمانەوە ئەو چاینانە چارەسەر کرد. بەڕاستی زۆر پێویست بوو کە هاتن بۆ ئەم شارەمان، ڕاستی ئیشی باش کراوە. سوپاسی ئیدارەی کەرکووکش دەکەین بۆ پرۆژەکانی هیوادارین پرۆژە زیاترمانش بۆ بکەن. ئیدارەی پارێزگای کەرکووک هەوڵی جددی داوە بۆ خزمەتکردنی هاوڵاتیانی شاری کەرکووک و دەوروبەری بەبێ جیاوازی، بەڵام ئەوەی بۆتە جێی نیگەرانی ئیدارەی قەزای داقوق و دانشتوانەکەی ئەو پرۆژانەیە کە لەلایەن وزارەتەکانی بەغدا لە قەزای داقوق ئەنجام دەدرێت بە تایبەتی هەردوو وزارەتی وەرزش و لاوان و پەروەردە کە کەموکوڕیەکی زۆریان لێ بەدی دەکرێت. محەممەد ئەلماس، کەناڵی ئاسمانی کەرکووک، قەزای داقوق. لە دوور و داوی جیادا لە شاری هەولێر دوو کرێکار گیانیان لەدەستدا کە یەکێکیان لە کاتی پاک